اینجا والا حسینیه کربلایی تهران، مقیم تهرانه. هر سال خیمه آتیش میزنن، یه خیمه خیلی بزرگ با شکوه مراسمشون رو برگزار میکنن. ما هم از ساعت 10 صبح اومدیم اینجا، الان تو دارن سینه زنی میکنن. محدود کردن امام حسین به شیعه به نظر من ظلمی است به امام حسین. امام حسین یک مصلح بزرگ هست و تمام رهبران ادیان از چین و هندوستان و اروپا و امریکا و آسیا و ارزم همه از امام حسین به عنوان یک انسان آزاده قطعاً الگو قرار میدن. Hemî qezayên ser parêzgeha Duhokê ve ke Sendîka Hunermendên Kurdistan li qe Duhok pê rabûye bi xelatkirina hejmareka hunermendên muzîkjen û stranbêj û awazdaner. Akrê jî di vî bernameyê de ye ke evro bo hatiye terxankirin 19 hunermendên şarê Akrê li Akrê û Berd Reş û Şêxan dihêne xelatkirin. Roja Cîhanî ya Muzîkê ke Bi salvegera cîhana hunerî em xweşhal in ku her sal ev bîreweriye bête saxkirin. Bawer bike hêviya me ew e miletê me, welatê me bigeyte kenarekî aram û tenahiyê û hunermend jî bişêtin di bin sêbera azadiyê de û aştî û azadiyê li welatê xwe bi serbilind û bi xweşhalî ve yan bêjimê bi xweşguzeranî ve bijîtin. Spas. Hunermend Şakir Şêxanî, Hunermend Hesen Şengo. هەتا 2003ەوە کڕین و فرۆشتنی سۆبا باش بوو. لە پاش 2003ەوە هەتا 2014 مانگی نۆ بەهۆی ئەوەی باروگوزەرانی خەڵکی بە جۆرێک گۆڕا کە خەڵک سۆبەی داری بەکار نێنا، تەنانەت خەریک بوو سۆبەی داری بە تەواوی لەناو بچێت. لە 2014 مانگی نۆ دەستمان بە دروستکردنی سۆبە کردو بەهۆی ئەوەی کە خەڵک وەزعی ئابووری تەواو نییە و یعنی قەیرانی دارایی کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە و تەوزیع نەکردنی نەوت لەلایەن حکومەتەوە سۆبەی داری بازاری بەرەو هەڵکشان چووە. لە یەکیدا ئەم ساڵ دەست بەکار بوومە، نزیکەی 50 سۆبەم تا ئێستا ڕەوانەی منتقەی مێرگەسۆر کردیە. چاوەڕوانی ئەوەی ما سۆبەکم لۆ دروستکە هەو سارە سۆبەی دانێم، چونکە نەفت نییە سۆبەی دارا دابنێم بەبێ نەعیلازی، چونکە نەفت نییە. ئەگەر نەفت هەبی سۆبەی لێرە دانانین، ئەگەر لە گوندابی قەیدی ناکە، بەس لێرانە ئەگەر نەفت هەبی سۆبە داناندرێ، بەس ئەگەر نەفت نەبی مەجبورین دەبی سۆبەی دابنین. ئەلعان بەناچاری داوام لێ کردیە کە سۆبەکم لۆ دروست بکە سۆبەی دابنێم. داریش لە مەنتیقەی خۆ دەینین، لەسەرەوە دەینین، داری هیشک هەیە ئەچین ئەبڕین و دەینین لێرە ئەسۆتینین. ئەمن ئێکەک بەخۆ برێم تەقاویتی تەقاویتم تەقاویتی دایرەیمە 220 هزار معاشیتم ئۆ شەش مانگە من معاش وەرنەگرتیە بەس بکڕم مندارا بەس بەخێو بکەم ژیانەتی ئەو ئەو مندارانە خوب بەمە سەری.